چەلەبان چەلەبان گوێت لێمە چەلەبان تخواگە گوێت لێمە پەنجەرەکە بکەرەوە سێ ڕۆژە نەمبینی بۆچی نامەکە تەڵ نەگرتووم چەلەبان تخواگەر لەوی شتێ بکە پەنجەرەکە بکەرەوە هیچ دەبێت چراکە هەڵکە بۆ قسەم لەگەڵ ناکەی بۆ نامەیەکم بۆ نانووسی چەلەبان هەموو شتانی وتراون باوەڕیان پێ ناکەم ئەزانم ئێستا تۆش من خۆش هەیە ئەیانێ بدەن بەشوو بە کەسێکی تر تخوا پەنجەرەکە کۆ شتێکم پێ بڵێ هەموو شتانی وتراون گاڵتەیە و درۆیە بڵێ من تۆ بەجێ نایاڵم چەلەبان بە قسەیە بکە چەلەبان چەلەبان بەخوا دوێنێ نەخەوتم گریاوم بەس بیرم لە تۆ کردوەوە ناتوانم زۆر بمێنمەوە چەلەبان شتێ بکە تخوا پەنجەرەیە بکەرەوە چەلەبان بەخوا دوێنێ گریاوم نەخەوتم بەس بیرم لە تۆ کردوەوە تخوا بەرگە ناگرم چەلەبان تخوا پەنجەرەیە بکە و قسەم لەگەڵا بکە پێم بڵێ هەمووانی وتراون درۆیە دەتوانم بەرەوە تخوا چەلەبان بەرگە ناگرم تخوا پەنجەرەکە بکەرەوە تخوا چەلەبان Thank you.